جوانکاری باشتان تیا کردووە ومێداوارم تا خوێندن لێرە هەبێ بەم شێوەیە بەردەوام بێ و کاریگەری لەسەر ئێوەش دروستکە چەند ساڵێک دەرسنە ناوەندەکانی تری خوێندن ینی ئەوەی کە مامۆستا لێرە پێتانی وت و هەوڵ و ماندووبوونیان داوە کە چوونە شوێنێکی تر یەکسەر بزان کە ئێوە قوتابخانەی ئەم شوێنە دیسان من لە چەند سەماڵ هەندێک قوتابخانە هەیە کە قوتابەکانیان ئەچنە قۆناغەکانی تریش ینی مامۆستاکانیان هەست دەکەن کە قوتابی ئەو قوتابخانەیە یان من خۆم ئەمساڵ لە خولی هاوینە هەندێک بابەتی ژینگەیمان بۆ ئەو فێرخوازانە کرد کە لە پشووی هاوینە چوون ینی لەناو قوتابەکانیشان لەوێ دیار بوون جیاواز بوون لە قوتابەکانی تر لە شارەکە لە بۆ مۆڵی بابەتی زانیاری بەتایبەتی لەسەر ژینگە ومێدەوارم پێوە جوابن گرنگە بەتایبەتی لەم سەردەمی کێش و گرفت و خەیرانەیە کە گوندێکی وەگەمەیەوە قوتابخانەیەکی جوانخانەیە مامۆستای باشتان هەیە ئەگەرنا چەندین قوتابی هاوشێوی ئێوە ئێستا لە گوندەکانی تر بێبەش بوون واز خزم و کەسوکاری باشتان وانە بۆیە گرنگە پارێزگاری هەم لە قوتابخانەکە و هەم ئەوەی کە ڕۆژانە بۆی دیە چۆنڵێ کاتەکەتان بە فێڕۆ نەچێت بتوانن نمرەی باش و تواناکانی شەڵا بە شتێکی باش بڕۆ من دەبێت بۆ کورتی باسێکی ژینگەتان بۆ بکەم دوو پێناسەتان بۆ کەم هەر بۆ خۆتان بەڵام ئامانجەکەی باسی ڕۆڵی تاک بۆ ڕۆڵی هەر کەسە چییە لە پاراستنیش لە سەوزای و لە دار و درەخت ئەگەر وابێ ئەو پێناسەیە دروست بێت ئێستا ئێمە لەم ژوورایە هیچدارێکی تیانێ وایە گوڵیتیانێ سەوزایی تیانێ کەواتە ئێمە ژینگەمانێ نەخێت لە هەر شوێنێک بووی دەوروبەری تۆ ئەبێ بە ژینگەی بووی لە سیارەیە لە تایارەیە لە بەحرای لە هەر شوێنەکانی هیچ جیاوازی نییە کەواتە پێویستە لەو شوێنە لە هەر شوێنە ژیایی دەوروبەرەکەت بە مڵک و بە ماڵی خۆت بزانیت پارێزگاری بکەیت مادام ئێمە باسی ژینگاکەین دەبێت ژینگە پێکاتی سەرەکی هەبێت ئێستا ئەگەر ئێمە پێ باسی ئەم قوتابخانەیە پێی بڵێین ئەم قوتابخانەیە پێکاتە سەرەکیەکانی چین هەمومان دەزانین بۆ نسیاتە ژوورەکانە بۆ ڕۆپانە بەس لە هەمان کاتە بۆ پانکەشی تایە گڵۆپی تایە بەڵام ئەمانە پێکاتی سەرەکی نین بۆ گڵۆپ پانکەشی تیانە بێ ئاسایە بەڵام ئەم ژوورە ناکرێت سەقفی نەبێت بۆ ئەم ژوورە ناکرێت دیواری نەبێت کەواتە ژینگەش کۆمەڵی پێکاتی سەرەکی هەیە بەنە بۆ خۆتان گرنگە ئینشاڵڵا چەند ساڵێکی تر چوونە ناو قۆناغەکانی تری خوێندن یان ئێستا چوونەوە ماڵەوە لە ماڵەوە بەڵێن ئەمڕۆ جیاواز لە ڕۆژەکانی تر بابەتێکی ترمان خوێندەوە کە ژینگە تۆ قوتابی ئەڵێن بەڵێ بۆ نمونەڵێ من پرسیارێک هەیە لەسەر ژینگە چەند خۆشە تۆ بزانیت یان من ئێستا بە مامۆستای بەڕێز بڵێم لەم قوتابی بەڕێزانیە چەند کەس یەکەمە لە وەرزش لە هونەر لە زیرەکی لە گۆرانی وتر باشە مامۆستا بڵێ یەک دوو سێ چوار ئەگەر من بۆ جارێکی تر بێم یان میوانێک پێ بڵێ مامۆستا چەند کەس یەکەمە بۆ لە بابەتی ژینگە دۆستە لە بواری پاک و خاوێنیان چەند خۆشە مامۆستا بڵێ لە جیاتیەوەی بڵێ یەک کەس بڵێ مامۆستا هەر هەمویان ئەو سیفەتیان تایە کە بۆ بوونەتە ژینگە پارێز پاک و خاوێنی وە کچەکان لەگەڵ هاوڕێکانە بە هەمان شێوە لە شوێنێک دانیشن یاخود گەشتێکەکەن لە هەر شوێنێک بووین کەواتە ئێمە ژینگەمان هەیە و نییە بڵێ وەڵام تەنها لەناو دار و درەخت و سەوزایەکەیە ژینگەیە بۆیە ڕۆڵی ئێوە گرنگە لە پاراستنیش بۆ نمونە ئەم ئینجانەیەم هێناوە لە یەکێک لە ڕێڕەوەکان یاخود لە یەکێک لە پەنجەرەکان یان لە ژوورەکەی بەڕێزت پێم خۆشە بیکەم بە دیاری بۆ یان بۆ منەوەسا من نەمامان هەبوو لە ماڵەوە پێم خۆش بۆ ئەم نەمامە زەیتونە هەر دارێکە گرنگ ئەوەیە سەوزاییە بێت بێنم مامۆستا لە یەکێک لە باخچەکانی قوتابخانە بیچێنم چەند خۆشە بۆ منە تۆ وا بکەی هاوڕێکەت وا بکە چەند ساڵێکی تر تەمە درێژ بن ئینشاڵڵا بۆ منە ئەبنەوە مامۆستا لێرە چەند خۆشە تۆ بچی لەگەڵ هاوڕێکانتان بڵێ 20 ساڵ پێش ئێستا من ئەم نەمامەم هێنابوو بە بچووکی ئێستا چەند گەورە وایە ئەو کاتە تۆ توانیتە دیاریەک بە سروش ببەخشی لەبەرەوەی هەمومان پێویستمان بە بۆ نمونە ڕێژەی سەوزاییە پێویستمان بە ڕێژەی دارە هەر بۆ زانیاریتان ئەم کاربەزانی کە ئێمە بەکارهێنین یان ئەو دەفتەر و کتێبانی کە ئێوە پێتانە بە پێی لێکۆڵینەوەکان هەر تاکێک بۆ پێداویستیەکانی خۆی لەسەر زەویە پێویستی بە 550 نەم درەخت هەیە کە ببڕێتەوە بۆی بکرێ بە کاغاز یعنی بۆ ڕایکردنی کارەکانی مرۆڤ کەواتە تۆ لە ژیان تا دارێکت نەچاندووە کەواتە تۆ قەرزاری ئەو سروشتەی کە 550 نەمامێت یاخود درەختیان بۆ بڕیوەتەوە کەواتە ئەمە و ئاجبێکە لەسەر دایکان لەگەڵ ئەسە خوشکان کە ئەوەندە خۆراک دروست بکەن خەسار نەبێت یعنی ناکرێتەوە ڕۆژانە 4000 تەن پاژماوەمانە بێت لەوەش خراپتر لە 135 پاژماوەی هەرێمی کوردستان مادەی پلاستیکی و نایلۆنە کە ئەمە لە خۆراکەکە مەترسیداترە بۆ ڕاستە خۆراکەکە لە ڕووی ئابووری و زەرەرە